لناو سروشتی جوانی قزای دوکان گنجان و لاوان پروشی خویان با پروسی هەڵبژاردن دەردەبڕن. دەنگدانیش بە تاکارێگا دەزانن بۆ بەدەستهێنانی مافەکانیان. داواکاریشیان لەو گەنجانە هەیە کە بۆ یەکەم جارە بەشداری لە هەڵبژاردنەکان دەکەن کە دەنگ بە کاندیدێک بدەن کە پارێزگاری لە مافەکانی کورد دەکات. داوا دەکەین هەلی کار بۆ گەنجان بڕەخسێنن. بەڕاستی هەرچەندە کردۆشتی پارتی بەڕاستی تاکە حیزبە کە بتوانێت داکۆکی لە مافەکانی ئافرەتکە وابکە کە گەنج بەرەوپێشەوە بچێت. بۆیە داوا دەکەم لە هەموو گەنجان، داوا دەکەم لە هەموو ئافرەتە، داوا دەکەم لە دایکی شەهید کە بچنە سەر سندوقەکانی دەنگدان و دەنگدەن بە پارتی دیموکراتی کوردستان. ئێمە وەکو گەنجانی دووکان داوا لە خەڵکەکەین، داوا لەم گەنجانەکەین کە تازە دەست بە پرۆسەی دەنگدانەکەن. داوایان لێ یەکەین دەنگی خۆیان بن بە پارتی دیموکراتی کوردستان، چونکە دەنگەکانیان نافەوتێ. داوای حەقی خوێنی شەیدانەکەین، داوای مافی خۆمانەکەین، داوای سەربەخۆی کوردستانەکەین، داوای حەق و مافی خۆمان لە بەغدا و لە عێراق بەکاملیەکەین. لە بازنەی چواری پارتی دیموکراتی کوردستان ژنێک کاندیدا کە تایبەتە بە سنووری قەزای دووکان و ئیدارەی راپەڕین. کاندیدەکەی پارتی جگە لە کارنامە گژگیرەکەی حزبەکەی پلانی بۆ جێبەجێکردنی چەندین پرۆژەی خزمەتگوزاری هەیە بە تایبەتی بەو سنورانەی کە لەسەری کاندیدا. من داوای قەرەبوو دەکەم بۆ هەموو ئەو خەڵکانەی کە لەو سنورانە نەهامەتیان بەسەر هاتووە. لە دوای ئەوە بەرنامەیەکی کەم هەیە کە بەرنامەیەکە بۆ گەنج و بۆ هەموو تاکەکانی ناو کۆمەلگا سوودی لێ دەبینن. ئەویش دروستکردنی چەند بەنداوێکە کە لە دەسەڵاتی حکوومەتی مەرکەزیدایە بۆ ئەو شوێنانە بۆ ئەوەی هەم کشت و کاڵ بگوزێتەوە، هەم بتوانرێت سنوورەکەمان سنوورێکی گەشت و گوزاریە لە ڕووی گەشت و گوزاریەوە گرنگی زیاتری پێ بدرێت. و هەروەها مەرزی چێلێکە مەرزێکی هەتا ئێستا نەکرا بە نێودەوڵەتی مەرزێکە لە حکوومەتی عراقەوە بەڕسمی نەکرا بە نێودەوڵەتی. ئەمە هەوڵ بدەین مەرزی چێلێ بکرێتە مەرزێکی نێودەوڵەتی. لە قەزای دووکان سێ بنکەی دەنگدان تایبەت بە هەڵبژاردنەکانی عێراق لەلایەن کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق کراوەتەوە. بڕیاریشا نوێنەری لایەنە بەشداربووەکانی هەڵبژاردن بە هاوکاری کۆمیسیۆن چاودێری پرۆسەی هەڵبژاردن بکەن. دالیا کەمال، کوردستان 24، قەزای دووکان.